سەربەست و ئازای ورەت هۆی سەرکەوتنە، خودا بۆ خۆی دەفەرمێ سالاری بەهەشت ژنە. ئای گشتی پەروەردەی ژنن کام پیاو زانا و مەزنە، هەزار لەعنەت لەو کەسەی بە مافی ژن دوژمنە. شۆخی سەربەست و ئازای ورەت هۆی سەرکەوتنە، خودا بۆ خۆی دەفەرمێ سالاری بەهەشت ژنە. ئای گشتی پەروەردەی ژنن کام پیاو زانا و مەزنە، هەزار لەعنەت لەو کەسەی بە مافی ژن دوژمنە.